بەڵێ بەڕێزان دەچینە قەزای سۆران و پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیمان لەگەڵدا دەبێت. ئازاد سڵاوت لێ بم کاتت باش دێین لە لای تۆ زانیاریەکانی ئەمڕۆی قەزای سۆران چین فەرموو بۆمان بگوازیتەوە. لە ئێوە و لە بینەرانی بەڕێزیش بێتن دیارە لە دوێنێوە کەوا ڕەشەبایەکی بەهێز ناوچەکەی گربۆوە بەهۆیەوە چەند زەرەر و زیانێک بەهۆی ڕەشەبایەوە بەر ناوچەکە کەوتن بەتایبەتی چەندین داری سەر شەقامەکان بەهۆی ڕەشەبای بەهێزەوە شکان و هەروەها چەند ستونێکی کارەباش بەهۆی ڕەشەبای بەهێزی دوێنێوە شکان. دوای ئەم ڕەشەبایە لە شەوی ڕابردووەوە شەپۆلێکی باران بەهێزی باران بارین دەستی پێکرد. دیارە شەپۆلە باران بارینەکە زۆر بەلێزمە بووە لە شەوی ڕابردوو و تاوەکو ئێستاش باران بارین بەردەوامی هەیە. ئەم شەپۆلە باران بارینە وای کردووە بە تایبەتی بەهۆی گیرانی بەشێک لە سەری مەنهۆڵەکان لە ناو شەقامەکان لە شەوی ڕابردووە لە بەشێک لە شوێنەکان ئاوێکی زۆر کۆبووبۆوە و هەروەها بەفربارین لە ناوچە شاخاوییەکانی سۆران بە تایبەتی چیاکانی هەندرێن و حەسەن بەگ ئەو ئەو چیانەی کەوا کوێستانین لە دەوروبەری سۆرانن لە شەوی ڕابردووە بەفربارین گرتوونیەتەوە لە ئێستادا سپیپۆش بوون و لە حاڵی ئێستا کە ئێمە قسەی تێدا ئەکەین بارانبارین بەردەوامی هەیە و تاوەکو ئەمڕۆ لە سەرەتای ساڵەوە 61 ملیم باران باریوە بەراورد بە ساڵی ڕابردوو ئەم باران بارینە ڕێژەکەی کەمە دیارە لە ساڵی ڕابردوو تاوەکو ئەمڕۆ 192 ملیم باران بارین هەبووە. هەروەها لە حاجی ئۆمەران لە ناوچە شاخاوییەکانی باڵاکایەتی بە تایبەتی ڕێژەیەکی زۆری بەفر لە ناوچە شاخاوییەکان باریوە. لە قەزای چۆمان 33 ملیم باران باریوە، کۆی گشتی ئەو بارانەی کەوا لە قەزای چۆمان باریوە ئەمساڵ گەیشتۆتە 71 ملیم باران. ئەم باران بارینە مایەی دڵخۆشکەرە بۆ هاوڵاتیان بە تایبەتی بۆ جۆتیاران کەوا لە ساڵی ڕابردووە وشکە ساڵی ڕووی لە هەرێمی کوردستان کردبوو ئەم ساڵیش تاوەکو ئێستا کە باران بارین کە بووە ئەمە دڵی هاوڵاتیانی بە ڕێژەیەکی باش خۆش کردووە ئومێدەوارین خوای پەروەردگار ئەم باران بارینە بەردەوام بکاتن و لە وشکە ساڵی ڕزگارمان بکا. زۆر باشە ئازاد بە گوێرەی هەڵدانی چەترەکەت بێت بارانێکی بە لێزمە دەبارێت لەوێ و بەردەوامی باران هەیە لەوێ. کاک دانیار لە پرسیارەکەت حاڵی نەبووم مەگەر دووبارەی وتم بە گوێرەی بکەیتەوە. هەڵدانی چەترەکەت بێت بارانێکی بەلێزمە لەوێ دەبارێت جیاوازە لە شارەکانی کاک دیکە. بەڵێ کاک دانیار بەڵێ ئێستا بارانێکی بەلێزمە دەبارێ لە ئێستادا بارانەکە بە ڕێژەیەکی باش ئەبارێ ئەمەش وای کردووە کەوا چەتر هەڵدەم بۆ ئەوەی تەڕ نەبم لەبەر باران. دەستت خۆش بێت لەشت ساغ بێ کاک ئازاد زۆر سپاس کە زانیاریەکانت بۆ ئێمە و بۆ بینەران گواستەوە.